بن بسی نهشتنی نخند آوری برس کرنوی استی هوشیاری جنان لقی کرکوکی یچتی جنانی کردستان با هاوکاری بشی خندنی کردی لبرای براتی پروده کرکوک خلی که نهشتنی نخند آوری و درمانی با 150 جنی گرکی شرجا رک خست. لقی کرکوک یچتی جنانی کردستان با هاوکاری بشی خندنی کردی لپرورده کرکوک خلی که نهشتنی نخند آوری و درمانی با 150 جنی سنوری گرکی شرجا رک خست. رخرانی خلکش رایان گیند. لداتو در رخصنی خلی لو جوره بردوام دبنو. هیواشن خواست جنان بشداری لو جوره خلانه بکن. دیارم جوره خلانه سرجم گره کانه اکری و دوائیش برهمی خلکه اکریتا پیشنگه اکم دست خوشی هن لیکم راسی پروده کرکوکا و کارمانن دست خوشی لیو جنانه اکم که هاتونه ده پیشو زور با دلگرمی و خریکی کارکانی خوان توانکانی خوان خنه رو من دست خوشی هن لیکم و هیوا دارم بردوام بین بطاوونی ام خلی سردی اک دروز نبید چکا اما تنیالم گره که بجدار نین من لسرجم گره کانه کارمان کردو و لسرجم کردستانی شا حلمت یکی بورو برو بونوی نیشتینی نخینواری اما وگه که تیجنان هست ساوین لبین که کانی بین که پرورده با کاری بشی کردی پرورده اما نزدیک صد و ده بین که معنی لهمو از سنوری کرکوکا اما حالا سیم وگه که تیجنان بین که خلی خیاتی هم بو کینه و همو مده من جکا است ام پشنگایا این چوار بین که تواب بوا دستیان خوش به ایتر پیما خوش لگر کندی کش این هم برنامه من هیا من وگه بشی پروژه کن هستایم با فرکردنی خلی خیاتی و کاری دستی هر چی کاری دستی به اوی جنان پیان خوش به دعوا بکن ایمان خزمت هاین اندامه که انجمنی نواندی چتی نشیمانی کردستانیش به پیوی سیزانی رخ راوکانی جنان بردوام بل رخصنی او جور خلانه و رولی خویان ببینن لو شر کردنوی کاملگا دعوا کارش بو حکمتی هریم گرینگی که تایبت به جنان بگشتی و جنانی نخوندار و تایبت بدات کمال جنی چالاک هاتون لیره بجداریان کردو علم حلمتی نهشتی نخوندواری که و سر با وزارتی پرورده لحکومتی هرمی کردستان و فیری خندنه بنام جنانه لیره که اگلن برهمانی که و هاتو تکایه و که شان بشان و فیری خندنو خندنو ابن بجداری لخولی درمانه کن یا چندین خولی تر که هرچی خولی آرزویان هب و تاو کسانه انتوانی و بلام ام درگایم بو بوتو لرگی ام خولی نهشتی نخوندواریه بوی دعوه کرم لحکومتی هرم دعوه کرم لەلایەنە پەیوەندی دارەکان کە بایەخی زیاتر بدەن یا بە ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی بە تایبەتی ڕێکخراوەکانی ژنان و ئافرەتان کەوا بکەن لە ڕووی مادیەوە لە ڕووی مانەویە دعمێکی باشی ئەم بنکانە بکەن بەشداربووانی سوپاسی ڕێکخەرانی خولەکەیان کرد و هیوادار بوون ئەو جۆرە خولانە بەردەوامی هەبێت فەق بەشداربووکی ئەم خولە ئیسفادەی باشمان لێ کردو دەستخۆشیان لەکەین لە مامۆستاکان و من لە مەکتەبی پردی دەلالەوە سودی باشم بینیوە لێ و شلا یوای سەرکەوتیان بۆ دەخوازم و بەردەوام بن و شتێکی زۆر زۆر باشە بۆ ئێمە کە نەخوێندەوارین و فێرخاتیمانەکەن و هاتوونە بۆ ئەم خولە ئێمە نەخوێندەوارین مناڵە شەهیدین بە بۆنی کەم درامەتیەوە نەمانتوانیوە بخوێنین ئێستا دەستمان بە خوێندن کردووە خوێندنی دراسەی کوردی زۆر زۆر باشین نەخوێندەواری ئەو دەردە کوشندەیە بوو کە زۆربەی توێژەکانی کۆمەڵگەی کوردی بەدەستیەوە دەیان ناڵان بەڵام خۆشبەختانە لە دوای ڕاپەڕینە مەزنەکەی ساڵی 91ەوە تاکو ئێستا ئەو دیاردە کوشندەیە خەریکا بە تەواوەتی لێناو بچێت ئەوەش بە هەوڵ و کۆشە بەردەوامەکانی حکومەتی هەرێم و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی هاتۆتە دی